بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی نایابی مەدارج السالکینی ابن القیمی جەوزیە ژیان بەسەر ئەبەین. دیارە ئەو کتێبە شەرحی کتێبی مەنازل السالکین ئەکات کە ئیمامی هەڕەوی ئەنساری نووسیوێتی کە کتێبێکی زۆر قەیم و گەورەیە لە بابەکانی تەسەوف و نزیک بوونەوە لە خوا و تەزکیەی نەفسە. هەموو ئەو کتێبە گەورە باسی مەنازلی ئیاکە نەعبود و ئیاکە نەستەعین ئەکەن. ئیاکە نەعبود و ئیاکە نەستەعین کە لە نوێژەکانە ئەیڵێین هەر کەسەمان بە شێوازی ئەڵێن ئیاکە نەعبود. هەمانە ئیاکە نەعبودەکەی زۆر نزیکە لە خواوە جل جلالو. هەشمانە بە سادەیی بە زمانیا دێت. لەم نێوانە لەوە ئەچێ هەزاران پلە هەبێ. ابن القیم وەکو دەرسی پێشوو عەرزم کردن ئەفەرموێ، فاعلم ان العبد قبل وصول الداعی الیه فی نوم الغفلة قلبه نائم وطرفه یقظان، ئەفەرموێ پێش ئەوەی ئینسان دەعوە و بانگەواز و خواناسی چێژ کات و لەزەت کات و پێی بگا، بالضبط ئاوایە، دڵی خەوتووە لاشەی ئیشەکات و زیندووە بە خەبەرە. فاول مراتب هذا النائم الیقظە، یەکەمین شتێک کەوا دەست پێ ئەکا بریتیە لەو زیندووبوونەوە، لە غەفڵەت نەجاتی ئەبێ، چاو ئەکاتەوە، بیر ئەکاتەوە، ئەبێ بزانێ چی بکا. چوار مەنزیلە هەن لە پەنای یەکان، مەنزیلەی یەقظەتمان هەیە، مەنزیلەی عەزممان هەیە، مەنزیلەی فیکرەمان هەیە، مەنزیلەی بەسیرەتمان هەیە. بەڕاستی ئینسان کە خەبەری بووەوە ئەبێ وردە وردە چاوەکانی بکاتەوە بزانێ ئەم دنیا چی تیا ئەگوزەرێ، دینداری چۆن ئەکرێ، خواناسی چۆن ئەکرێ، چۆن بەرەو لای خوا بڕوا. فیکرەیەک لە لای ئەم دروست ئەبێ کە ئەویش ئەوەیە ئەم دنیایەکی فانی کەڵکی ئەوەی نییە ئینسان ئەم هەموو گەوهەرە جوانانەی خۆی تیا خەرج کات و هیچی بۆ ئاخرەت کۆ نەکردبێتەوە. بۆیە عەزمێک لە ناخیا دروست ئەبێ بۆ کارکردن، ئیشکردن. لە دوای ئەم چوار مەرتەبە کە ابن القیم فەرمووە چوار مەرتەبەی ئەساسین، ئینسان کە هەر لە خەو ئاگا هات یەکسەر لەگەڵیا چاوی ئەکاتەوە، فیکرەی دێ، مەسایلی عەزم و جەزمی بۆ دروست ئەبێ. لە دوای ئەمە مەرتەبەیەک یەتە پێشەوە، مەرتەبەی موحاسەبەیە. دوای ئەوەی ئینسان چاوی کردەوە ئەبێ خۆی بناسێ، هەڵسەنگاندن بۆ خۆی کا، بۆ کردەوەکانی بکا، بۆ نیەتەکانی بکا، بۆ دڵی بکا، بزانێ خەریکی چییە. ئەم قۆناغە زۆر گرنگ و هەستیارە بە نیسبەت هەموو ئینسانێک. چ قەت هیچ ئینسانێک نەڵێ کە مەسەلەن من گەشتمەتە پلەیەکی بەرز لە خواناسی یا چەند ساڵە پلە خواناسی ئەکەم، نا. ئەبێ ئینسان بە مەعنای کەلیمە لەم قۆناغە دەستکا بە محاسبەی خۆی و بێژنێک بێنێ بە جوانی کردەوەکانی خۆی ببێژێ، بزانێ کامیان لەبەر خاتی خوا بووە قبوڵە، کامیان لەبەر خاتی خوا نەبووە، سوپاس لەسەر هەندێکی بکا، لەسەر هەندێکی بترسێ. منزلی محاسبە زۆر گەورەیە. رب العالمین لەم ئایەتە پیرۆزە ئەفەرمێ یا ایها الذین آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد. بە هەر یەکێک لە ئێوە بزانێ بۆ بەیانی چی ئەکا، واتە ورد ئاگای لە کردەوەکانی خۆی نەبێ، هەر ئەوە نەبێ ئەتیادی کردەوەکان کا و بێ هۆش و بێ ئاگا و هیچ حسابی بۆ کردەوەکانی خۆی نەکا، نا، هەموو لەحظەیەکی خۆی، هەموو سانیەیەکی خۆی، چرکەیەکی خۆی. ئیمامی عومەر فەرمووی حاسبوا انفسکم قبل ان تحاسبوا، پێش ئەوەی ڕۆژێ بێتە پێشەوە حیساب و کتابتان لەگەڵا بکرێ، وردەکاریتان لەگەڵا بکرێ، خۆتان حیساب لەگەڵ خۆتانە بکەن. لێرە پلەی محاسبە پلەیەکی زۆر گەورەیە، مەهما کان پلەی خواناسیت بەرز بوو بێتەوە ئەبێ ئیلا ئەم پلەی محاسبە بینە بینە بێیتەوە سەری. ئەفەرموون پلەی محاسبە قادرمەیەکە لەو قادرمانەی مەهما کان چووبیتە سەری سەرەوە ئەبێ ئەو قادرمەیە تۆکمە کردبێ، ئەگەر تۆکمەت نەکردبێ سەر ناکەوی، نەجاحەت ناهێنی، ئەکەویتە خوارەوە لە قادرمەی خواناسیە. هەر یەکێک لە ئێمە زۆر پێویستی بەوەیە بە جوانی و وردی لە ئەرکانەکانی محاسبە تێڕابمێنێ. تەنها ئەوە نییە ئینسان بڵێ وەڵا چیم کرد چیم نەکرد، هەر ئەوەندە نییە مەسەلەی محاسبە. ئیمامی هەڕەوی ئەفەرموێ محاسبە کردن هەر گەشت کەسێ گەیشتە ئەم پلە ئەبێ سێ ڕوکنی تیا بێ. یەکەم هەموو نیعمەتەکانی خوا لەگەڵ جینایەتی خۆتە بەراورد کەی. ئەم بەراوردکاریە زۆر گرنگە لە ئینسانە، مقایەسەیە بکەی، قیاساتێ بکەی، ئەو نیعمەتانەی خوا بە تۆی دا و ئەو جینایەتانەی تۆ کردوتە بەرامبەر بە خوا جل جلاله. بۆیە ابن القیم ئەفەرمێ ئەگەر ئەم مقایەسەت کرد، اذا قست، ئەگەر ئەم قیاسەت کرد و ئەم شێوازت کرد کە هەڕەوی ئەفەرمێ ظهر لك انها منبع كل شر، ئەزانی نەفسی خۆت هەرچی کانگای هەرچی شەڕە و هەرچی مصیبەتە کە ڕوو تێئەگا، ئەساسی هەرچی نوقسانی تۆیە هەمووی ئەوە. لە بەرامبەریشە هەرچی جەماڵ و جوانی و کەماڵ هەیە هەر هەمووی خوایە جل جلاله. بۆیە ئینسان لە کاتی دوعای سید الاستغفار ئەڵێ چی؟ ئەبوء لك بنعمتك علی و ئەبوء بذنبی. اعترافەکەم بە هەرچی نیعمەت و جوانی و جەماڵە کە تۆ بە منی ئەدەی، لە بەرامبەریشە اعترافەکەم بەچی؟ بە هەموو هەڵە و کەموکوڕی و جینایەت و گوناهکاری خۆم. ئەم بەشە زۆر گرنگە لە ئینسانە کە بگاتە مەرتەبەیەکی ئاوا خۆی بپێوێ، حیسابات بۆ خۆی بکا، سەیری کەماڵی ئیلاهی بکا، سەیری نوقسانی خۆی بکا. طبعا ئینسان سبحان الله غەفڵەتێک ڕووی تێ ئەکا ئەگەر محاسبەی خۆی نەکا، هەنێ جار لەو نیعمەتانەی کە هەیەتی ئەیکا وازانێ هی خۆیەتی. کەلیمەیە دەرس ئەڵێتەوە، دوو قسەی خێر بۆ موسڵمانێ ئەکا، خوا سەتری کردووە عەیبەکانی دەرناکەوێت لەناو خەڵکا، وازانی ئازایەتی خۆت. هەندێک نیعمەت بەسەر خۆتەوە بینی لە پارەداری و ئەمانە، کەسێکی دەوڵەمەند کاتێک کە باست بۆ ئەکا ئەڵێ ئاوا کاسبیم کرد، باسی خۆیەکە، خودا لەبیرەکە کە خوا جل جلاله کردێتی خاوەنی ئەو ڕزق. کەسێکی لەشساغ کاتێک کەوا نەخۆش کەوتووە چاک بۆتەوە باسی خۆی ئەکا چۆن چۆتە لای دکتۆر و چی کردووە چۆنی کردووە، بیر لەوە ناکاتەوە شیفای حەقیقی بەدەست رب العالمینە. دائیمە ئەبێ ئینسانی موسڵمان ئەو کەسەی کە ئەگاتە پلەی محاسبە لە خواناسی و دینداریە تۆمەتباری نەفسی خۆی کە و هەرچی جوانیە بیداتە پەنای خودا جل جلاله. بۆیە هەڕەوی ئەفەرمێ، ئەفەرمێ نوری حیکمەت لە دڵتە، دائیمە گومانی خراپ بە خۆت، نیعمەت و فیتنە لەیەک جیاکردنەوە وەهات لێ ئەکا کە بتوانی ئەم موقایەسە ڕێکوپێکە بکەی، ئەم بەراوردە بکەی، بزانی کە تۆ هەرچی نوقسانیە تیاتایە و هەرچی خێرە لە رب العالمینەوەیە. مەسائلی سوئی ظن، ئینسان کە دائیمە گومانی خراپ بە خۆی بەرێ، خۆی پێ باش نەبێ، خۆی پێ چاک نەبێ. ڕەحمەتی خوا لە ابن القیم بێ ئەفەرمێ من احسن الظن بنفسه او به فهو من اجهل الناس بنفسه، هەرچ کەسێک گومانی باش بە خۆی بەرێ، پێی وابێ خۆی ئینسانێکی چاکە، خۆی ئیتر عەیبەی نەماوە، ئەفەرمێ ئەوە جاهیلترین کەسە بە نەفسی خۆی، هەر تێنەگەیشتووە لە خۆی، تێبگەیشتایە قەت ئاوای نەئەوت، ئاوا فیکری نەبوو بەرامبەر بە خۆی. ئینجا نیعمەت و نقمەت لە یەککردنەوە، ئێمە هەندێ جار بەڵا هەیە وا ئەزانین نیعمەتە، وەڵا جاری وایە پارە زۆری زۆر لە ئینسانە نقمەت و بەڵایەکی زۆر گەورەیە، نیعمەت نییە بەسەرتەوە. هەندێ جاریش ئینسان سەیرەکە لەش ساغیەکەی کە هەیەتی بۆتە نقمەت و بەڵا بەسەریەوە. ئەبێ ئیلا ئەمە ئینسان بە وردی دیراسە کات و لێکۆڵنەوەی لەسەر کا، بە دوایە بڕوا، هەمیشە نیعمەتەکان لەگەڵ فیتنەکانە لێک جیا کات. مەرج نییە ئەوەی لە لای تۆ نیعمەتە هەر هەمووی نیعمەت بێ، هەندێکی فیتنەیە، بەڵایە، ئیمتیحانە، تیا دەرناچی. بۆیە ئەفەرمێ هەر کەسێک کە کردەوەیەکی کرد لەناو ئەم کردەوە منەتی کرد، ئەوە تەئکید بێ لەوە کە ئەم منەتەی کە ئەیکات لەناو ئەم نیعمەتە جۆرێک لە منەت ئەکا کە خوای گەورە پێی داوە ئەوانە، بزانێت کە ئەمە نیقمەتە بۆ ئەو، فیتنەیە بۆ ئەو، بەڵایە. ئەگەر کەسێ سوپاسگوزاری کرد ئەوە ئەو کەسە تێگەیشتووە کەوا ئەوە نیعمەتی خوایە جل جلاله بەسەریەوە. ئەفەرمێ بزانە ئەو هێزەی کە خوا پێی داوی لە ظاهر و باطینە، هەموومان کۆمەڵە هێزی داوینەتێ، هێزی جەستەیی ظاهری داوین، هێزی باطینی داوینەتێ. وەڵا جاری وا هەیە خوای گەورە عەقڵێکی وەهای بە تۆ داوە چاکە و خراپە لێگەکەیتەوە، حتا لە دنیا تا دنیاداریتە. جاری وایە کەسێکە بینی زۆر سەلیقەدارە، کەسێ بێ سەلیقەیە. ئەم سەلیقەداریە کە تۆ هەتە، ئەم ماریفەتەی کە تۆ هەتە، ئەم جەماڵەی کە تۆ هەتە، هەمووی هێزی ناوەکی خوا بە تۆی عەتا ئەکا. ئەفەرمێ ئەگەر هاتوو لە پێناوی خوایە سەرفت کرد، مەرزاتی خوا جێبەجێ کەی، ئەوە بزانە لە ئەوامری خوا جێبەجێ کەی، ئەوە نیعمەتە. هەر خودی ئەمە ئەگەر هاتوو کردت بە شتێکی خۆیی، وتت هی خۆمە، دەسەڵاتی خۆمە، توانای خۆمە، ئازایەتی خۆمە، ئەوە حجەیە بەسەرتەوە لە ڕۆژی قیامەتە نەگبەت. ئەفەرمێ هەموو حاڵەکان، حتی جاری وا هەیە خوای گەورە قووەتێکی یاوە بە تۆ نەسرەتی دینی خودا ئەدەی. دەعوە ئەکەی، بانگەوازەکەی، خزمەتی دینەکەی. ئەفەرمێ ئەگەر تێگەیشتی ئەم حاڵەی کە خوای گەورە پێ عەتا کردووی لەم پێناوە تێگەیشتی ئەمە هی خوایە و لە پێناوی خوایە سەرفت کردەوە، ئەمە منەتێک کردێ بە هی خۆت و ڕەبتێک کرد بە خۆت، ئەوە حجەیە بەسەرتەوە. قبوڵ لە ناو خەڵکە. طبعا یەکێک لە نیعمەتە زۆر گەورەکان کە ئێمە زۆر کەم یعنی لە دوعایا داوامان کردووە، یعنی لە یەکێک لەو دوعایانەی فەرامۆشمان کردووە، قەت نەماوە تۆ خوای گیان لە دڵی خەڵک چاک کەی بەرامبەر بە ئێمە، زمانی خەڵک باش کەی بەرامبەر بە ئێمە. ئیبراهیم عەلەیهی السلام ئەفەرمێ وەجعل لی لسان صدق فی الآخرین، خوای گیان زمانێکم بدەرێ، زمانی ڕاستگۆی خەڵکم بدەرێ کە لە دوای خۆمەوە خەڵک ثەنام بکەم. ئەو بۆیە هەتا ئێستەش ئێمە لە نوێژەکانمانە صەلەوات بۆ دیداری پێغەمبەر صلی الله علیه وسلم ئەنێرین و بۆ دیداری ئیبراهیم. ئەوە ئەو لیسانە صدقەیە کە خوا پێ عەتا کردووە. بۆیە ڕاغیبی ئەسفەهانی قسەیەکی هەیە لە ذەریعەکەی ئەفەرمێ کێ لە نیعمەتە زۆر گەورەکان کە ئینسان داوای کا لە خوا بەسەریەوە بریتە لەوەی داوا کا خوای گەورە خەڵک بە باشە یعنی باسی بکە، زمانی خەڵک بەرامبەری باش بێ. ئەم قبوڵە لە ناو خەڵکە ئەگەر لە پێناوی دینا بەکارێ هێنا ئەو منەتێکی خوا و فەزڵێکی خوایە و ڕەحمەتە. ئەی گەر هاتی ئەم قبوڵە گەورە هاتی کردێ بە مایەی ئەوەی کە ئیعجاب بە نەفس و خۆت بە زل بزانی پێی و ئەوانە، ئەوە بێتە حوجە و بەڵا بەسەر تۆ. ئەوە خوا سەتری کردووی لە بەینە عەبدەکانە، ئەگەر نا وەکو عەبدەکانی تر تۆ گوناهبار خەجاڵەتبار. هەموو بەسیرەتێک، هەموو مەوعیزەیەک، هەموو بیرکردنەوەیەک، هەموو ئەمانە کە خوا جل جلاله پیشانی تۆی ئەدا، هەمووی مەزیدەی عەقڵی خۆت نییە ئاگات لێ بێ، هەمووی تەئکید بە لە ڕەب العالەمینەوەی. ئەگەر بەم شێوازت کرد حەتمەن بزانە کە لەو بەشەی کە ڕەب العالەمین ڕەحمەت و بەزەیی بەسەرا ناردوویت و تۆ منەت و نیقمەت لە یەک ئەکەیتەوە، ئەزانی کامە هی خوایە کامە هی خۆتە. وەڵا ئینسان زۆر کات لە نیعمەتەکانی خوایە سبحان اللە زۆر باسی خۆی ئەکا، ئەنانیەتی خۆی. طبعا ئینسان ئەنای زۆر زۆر خۆشەوێ. هەرێم بە طبیعەتی خەڵک کە لە مەجلیسا دائەنیشین باسی خۆمان زۆر ئەکەین، طبیعەتت ئاوایە، ئەڵێ ئەو ئیشەم کرد ئاوام کرد، ئەوە هەمووی خۆشەویستیە بۆ ذاتی خۆت. دانەوەی ئەم شتانە بە خودا جل جلاله، خستنەوە پەنای خودا، بە ڕەحمی خوا، بە فەزڵی خوا ئەوەم کرد، مەشیئەتی خوا نەبوایە لە بازاڕا ئەکەوتم، خوا فەزڵی لەگەڵا کردم، کە تیکەیەکم هەیە، دینارێکم هەیە لە گیرفانمە، هەمووی فەزیلەتی خوایە. دائیمە ئینسان لەم نێوانە نەبێ ناتوانێت محاسبەیەکی حەقیقی خۆی بکا، ئەبێ نیعمەت لەگەڵ جینایەتەکانی خۆیا جیا کاتەوە. ئینجا دووەم خاڵ ئەبێ بزانێ نیعمەتەکانی خوا جل جلاله چین و کامن بەسەرتەوە. ئینجا ئەم نیعمەتانە کە هەن ئەبێ تێبگەی لێ وجوو واجبە لەسەر تۆ کە عەبدایەتی خوا بکەی. ئەمە ڕەحمەتێکی بەزەیی خوایە بەسەرتەوە، ئەم هەموو نیعمەتەی داویتە لە پێناوی ئەوەی واجبەکانی جێبەجێکەی. ئەفەرمێ حەتا وەکو تێنەگەی هەموو نیعمەتێک بۆ ئەوەیەت کە تۆ یەکێک لە عەبدایەتەکانی خوا جل جلاله جێبەجێکەی. ئەفەرمێ نەگەیشتە پلە، نەگەیشتە خواناسی بەرز، نەگەیشتۆتە ئەو قۆناغەی کە بتوانی محاسبەی نەفسی خۆت بکەی. پلەی محاسبە پلەیەکی زۆر گەورەیە. ئەفەرمێ سێهەم دانە بریتیە لەوەی کە ئینسان بزانێ هەموو تاعەتێک کە ئەیکات کە تەسەورت کرد کە بەم تاعەتەی خۆت ڕازیت، ئەوە بە کۆڵتەوەیە، ئەو بەڵایە بەسەرتەوە. نابێ ڕازی بە عەبدایەتیت، ڕازی مەبە بە نوێژت، ڕازی مەبە بە ڕۆژووت، ڕازی مەبە بە تاعەتت. ئەگەر ڕازی بووی لە پلەی محاسبە دەرەچی، ئەچیتە خوارەوە. ئەبێ بە هیچ عیبادەتێ لە عیبادەتەکانی خۆت ڕازی نەبی، هەمیشە چاوەڕێی ئەوە بکەی خوایە گیان ئەوە ئەو عەبدایەتەم کرد، چاوەڕێکەم بە فەزڵی تۆ لێم وەرگری، بەخوا بە تەمای هیچی خۆم نیم. ئینجا بە حەیاتی لە هیچ گوناهێکا خەڵک بە ناشیرینی سەیر نەکەی، عەیبداری براکانت نەکەی لەسەر گوناه. ئەم خاڵە زۆر گەورەیە کە هەڕەوی ئەفەرمێ وكل معصية عيرت بها أخاك فهو إليك. ابن القيم ئەفەرمێ يعني يصير إليك. هەر عەیبێک لە عەیبەکان کە بینیت بە برایەکی موسڵمانەوە تۆ عەیبدارت کرد بەو عەیبە، بە سووک سەیرت کرد لەو عەیبە، ئیلا خۆت ڕۆژ لە ڕۆژان ئەو گوناهە ئەکەی. ئەمە یاسایەتی. جاری وا هەیە دۆستێک ئەبینی هەڵەیەکی کردووە، دڵخۆش نەبی بەو هەڵەیە، خۆشت ئەیکەی، عەیبداری نەکەی بەو هەڵەیە، خۆت تووشی ئەبی. بۆیە ئینسان لەم خاڵا بێ زۆر وریا بێ. ئێمە موسڵمانین، پێکەوە ژیان بەسەرە بین، ئەوە گروپەکەی لە من جیاوازە، ئەوە نازانم چی، ئەمان ناخوا. هاتی عەیبدارت کرد لەسەر یەکێک لە خەسڵەتەکان، تۆ خۆت تووشی ئەو خەسڵەتە ئەبی. لەسەر گوناهێ ئەوت عەیبدار کرد، تۆ خۆت تووشی ئەو گوناهە ئەبی. بۆیە ئەبێ زۆر بە هوشیاری مامەڵە بکەین. ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ ئەفەرمێ زۆر ئاگات لەم خاڵە بێ خەڵکی قەت عەیبدار نەکەی، براکانت عەیبدار نەکەی، چونکە ناگەیتە پلەی محاسبە. تا پلەی محاسبە لە خواناسیە ئەولیا و پیاوە گەورەکان بە پلەیەکی زۆر نزمی خوارەوەیان باس کردووە. سەرەتای ئەوەیە دوای یەقظە و فکرە و عەزم و بەسیرەتت ڕاستەوخۆ تۆ چیتە پلەی چی؟ پلەی محاسبە. لە پلەی محاسبە تۆ بکەوی ئەبێ لە پلەکانی ترا لەکوێ بی؟ بەخوا جاری وا هەیە خوا ڕەحمی پێ کردووی بانخوازی برایەکی تریشی بانخوازە لەگەڵ تۆیە تۆ یەیت عەیبەیەکی ئەو باسەکەی ئیلا هەر ڕۆژە لە ڕژاوە عەیبە بەسەر خۆتە ئێت پێت خۆشە کە ئەو بکەوێت لە ناو خەڵکە ئیلا خۆت ئەکەوی لە ناو خەڵک. لەبەرئەوە ئێمە ئەبێ زۆر بە هوشیارانە مامەڵە لەگەڵ یەکاکەین تایبەت ئەقرانەکان. تەبەن حەسەدێکی داخلی هەیە لە بینی ئەقرانە. ئیمامی غەزالی ئەفەرمێ بە حەیاتی تۆ فیتەرچیەک نابینی بۆ نمونە لەگەڵ کەسێکا کەوا بینا دروستەکە یا سایق پاسێکا با بڵێن کێشەی هەبێت چیە حەسادەتی پێ بەر لەگەڵ فیتەرێکی ڕەفیقیا حەسادەت ئەبە. دوکاندارێ لەگەڵ دوکاندارێک هەموو ئەڵێ ئەقرانەکان خزمە نزیکەکان خاوەن کارەکان پێکەوە ئەمانە لەگەڵ یەکا حەسادە دەکەن بۆیە شێخێ بە شێخێ حەسادە دەبا باشە بانخوازێ بە بانخوازێ مەلایە بە مەلایەکی تر ئەهلی مزگەوت بە ئەهلی مزگەوت بۆی ئەبینی مەسەن ئەمڕۆ اعتیادی جاری وایە لە تۆڕە کۆمەڵاتەکان ئەبینی مەلایە لەسەر مەلایە تر قسە ئەکا ئەگەر دڵی هەڵکۆڵی حەسادەتی تیا ئەبینی پلەی محاسبەی تیا ناخوێنیتەوە نەگەیشتۆتە ئەو پلە کامڵ نەبووە بۆیە هەمیشە ئینسانی موسڵمان ئەبێ زۆر هوشیار بێ خەڵک عەیبدار نەکەی عەیبەیەکی کردوە موسڵمانەکە بێ بۆی بشاریتەوە ئەبێ سەتری کەی کەس نەزانێ ئەگەر ئەمانەت نەکرد تۆ ئەکەوی بەیانی خۆت هەمان عەیب دووبارە ئەکەیت. بۆیە ئەفەرمێ وکل معصیة هەموو گوناهێک بچووک گەورە ئاشکرا پەنهان عیرت بها اخاک برا ئیماندارەکەی خۆت پێ ئەوە کرد پێ عەیبدار کرد فهی الیک طبعا ئەمڕۆ حجە بۆ خۆمان ئەین ئەو حجانە لای خوا ناخوا لەوە چێ من دۆستێک هەبێ یەم ئەڵێم کاکە مبتەدیعە بۆ شتەکانی دەرەخەم بەوی تر ئەڵێم کورە کاکە وە لەبەرەوەی لە عەقیدەیا خەلەلی هەیە بۆ عەیبەکانی دەرەخەم ئەمە لای خوا ناخوا ئایا ئەم کەسە کافرە یا موسڵمانە ئیماندارە برای تۆیە هەر ڕەنگێکی هەیە هەر فکرەیەکی هەیە هەر شێوازێکە بڕواکەن هەڕەوی و ابن القیم فکریان لە یەکەوە زۆر دوور ڕاستە هەردووک ئەحمەدی مەزەبن ئەویان سۆفی تەبعە ئەمیان سەلەفی تەبعە کەچی نایە بڵێ هەڕەوی مادام سۆفیە تەواو یە کتێبەکەی شەرحەکە خزمەتی کتێبەکەی ئەکا ناوی کتێبەکەی ئەهێڵێتەوە بەس ئێمە ئەمڕۆ ئەم پاساوانەوە لە دڵی خۆمانە بۆ خۆمان ئەیەڵینەوە لای خوا ئەمانە هیچی ناخۆ لە قیامەتا محاسبە ئەکرێ لەسەرەوەی لە بەرامبەر هەر برایەکت کەلیمەیەکت وتووە لە دنیاشە هەمان عیب دووبارە ئەکەیت. ئەمە یاسایەکی تەسەوفی زۆر گەورەیە ڕەحمەتی خوا لە ابن القیم بێ کە بە تەفسیل ئەو یاسایانەی هەر باس کردووە. ئەفەرمێ وەڵا ئەوانەی خاوەنی عەزیمەتی زۆر گەورەن کە چاکەیەکیان کرد استغفر الله لە دوای ئەکرد. ئێمە نوێژەکەین لە دوای نوێژ تۆ ئەڵێی چی؟ سێ جار هاوارەکەی استغفر الله استغفر الله استغفر الله بۆچی؟ خۆ عەبدایەتێکی زۆر جوانت کردووە باشترین مەقامی تۆ مەقامی نوێژە لە دوایەوە داوای لێبوردن ئەکەی خوایە عەفوم کە نەبادا کەم تەرخەمیەکم هەبوو بێ بایی ئەوە نەبێ کە تۆ لێم قەبوڵ کەی. کورە لە حەجا تۆ وەرە لە عەرەفات تەواو ئەبی یعنی ئایەتەکە ئەفەرموێ ثم افیضوا من حیث افاض الناس واستغفروا الله بڕۆن ئیستغفاری خوا کەن داوای لێبوردن کەن ابن قیم باسیەکە ئەفەرمێ لەم مەقامە گەورە عەبدایەتیە تۆ ئەبێ داوای لێبوردن کەی هەمیشە عەبدایەتەکەی خۆت بە کەم بزانی نە عەبدایەتی خۆت بە گەورە بزانە نە عەیبی خەڵک سەیرکە و بە گەورە بزانە عەیبی خەڵک بە بچووک سەیرکە عەیبی خۆت بە گەورە بزانە لە مەسەلەی عەبدایەتەکانیشتا زۆر نەرم لەگەڵ عەبدایەتەکانە هادی کە و هەمیشە داوای لێبوردن کە لە رب العالمین. طبعا ابن قیم قسەیەکی هەیە زۆر عەزیمە ئێمە زۆر کات عەبدێک لە عەبدەکان ئەبینین سەیرەکەن هەڵەیەکی کردووە شکاوە بە هەڵەکە لەم کاتە طبعا هەموو مسلمانێک تووشی ئەو شکانە ئەبێ وا تەسەور نەکەن مەسەن بڵێ وەڵا ئەوە ئیتر مەلایە ناشکێ ئەوانە نە دکتۆرا و شەهادە ئەخوا نە مەلایەتی و عیلم ئەخوان ئەمە ئینسانە ذلت یعنی يعز من يشاء ويذل من يشاء هەمووی بەدەستی خوایە کێ بەرز ئەکاتەوە کێ نزم ئەکاتەوە کێ زۆر زۆر لە قیمەیە هەندێک جار خوای گەورە زەلیلی ئەکا لە هەندێک گوناهە ئەیدا بە عەرزە لە هەندێک شتە ئەیشکێنێ بازرگانێکی زۆر گەورە سەیرەکەی لە شوێنەکە فێڵی لێ ئەکرێ ئەکەوێ تۆش بە هەمان چەشن بۆیە ئەفەرمێ زۆر ئاگات لێبێ ئەو کەسێک کە زەلیل ئەبێ لەو کاتە لە خواوە زۆر نزیک خوا ویستێتی ئیمتیحانێکی قورسی کە. چونکە ئیمتیحان بە نیعمەت هەیە، ئیمتیحان بە نیقمەت هەیە. لێرە خوا ویستویەتی بیشکێنێ ئەم عەبدە، بچووکی کاتەوە. کاتێک کە تۆی بچووک کردووەتەوە، گوناهت کردووە، شکاوی لەناو خەڵکە، تەسەور کە لەم کاتە زۆر قەریبی لە خوا، زۆر نزیکی لە خوا. ئەوانەی کە ئەنازن بە عەبدایەتیەکانەوە بەسەر تۆیە، زۆر دوورن لە خوا. بۆیە ئەفەرمێ فما اقرب هذا العاصی من رحمة اللە وما اقرب هذا المدل من مقت اللە. ئەم کەسەی کە نازەکا چەند نزیکە لەوەی خوا لێی تووڕە بێ، نازەکا بە عەبدایەتیەکەی. دوو ڕکات شەو نوێژی کردووە، ئیتر وا ئەزانێ سەر زەوی بەس ئەمی تیایە. دوو کەلیمە خەیری وتووە، خوا وەسائیلی بۆ ڕەخساندووە، فێری عیلمی کردووە، فێری زمانی کردووە، دوو کەلیمە خەیر ئەڵێ خۆی لێ ئەگۆڕێ. بەینەما ئەوی تر عسیانێکی کردووە، خراپێکی کردووە، خۆی ئەشارێتەوە، پێی عەیبە. بڕواکەن زۆر کات ئەبێت ئەو ئینسانەی کەوا عسیان ئەکا لای خوا زۆر گەورەترە لەو کەسانەی کەوا بە حیساب چاکەکاریان کردووە، بە حیساب لە پێشەوەن. بۆ ئینسان ئەبێت دائیمە ئەم قۆناغە بە وردی سەیر کە ئەگەر ناگەیتە پلەی محاسبە. هەمیشە چاکەکانت وەها سەیر مەکە کە جۆرێک لە ناز بەسەر خوایە العیاذ بالله یان جۆرێک فەخر پێی من ئەوەم کردووە من ئێمە چیمان کردووە بۆ دین وەڵا ئینسان شەرمەزارە بێ سەیری عەزەمەتی ئەو دینە ئەکا سەیری کەم تەرخەمی خۆمانەک یعنی بیرکەرەوە لە ڕۆژی قیامەتا پرسیاری لێ بکرێ عەبد ئادەی چیت کرد بۆ خزمەتی دین تۆ ئەڵێ چیم کرد یعنی سێف الله قودسێک هەڵەسێتەوە ئەڵێ ئیلاهی من لەبەر خاتری تۆ هاتم ئومەتی ئیسلامی خست و ئەوەتا مەغۆل و تەتارم ڕووخان شکانم سەلاحەدینی بەڵێ قودسم ڕزگار کرد ئەی تۆ ئەڵێی چیم کردووە؟ بۆ ئینسان نەنازێ بە نوێژێکەوە بە تاعەتێکەوە بە چوار زیکرەوە کردوتە وا تەسەوەرکەی تۆ جیاوازی لە خەڵک. ئەمە یەکێک لە دەردەکانی سەحوەی ئیسلامی ئەم ئەخیرانەی کوردستان بریتی بوو لەمەی کە خەڵکی موسڵمان خۆی بە گەورەتر ئەزانی لە وا ئەزانی خۆی زۆر چاک و خەڵک زۆر خراپ. خراپەکە خۆی بە خراپ ئەزانی ئەم خۆی بە چاک ئەزانی. ئەمە کێشەکەیە کەوابوو نەگەشتە پلەی یەکەمی یا با بڵێم پلە سەرەتاکانی دینداری کە محاسبەیە. چونکە محاسبە بێ ئیلا بگەیتە ئەو پلە ئینجا گەشتە پلەی محاسبە. ناتوانی محاسبەی خۆت کەی ئەگەر بە جوانی سەیری خۆت کەی. شاعرێکی عەرەب ئەڵێ فعین الرضا عن كل عیب کلیلة. واللهی ئینسان بە چاوی ڕەزاوە سەیری خۆی کە یەک عەیب لە خۆیان نابین تا چاوی کوێرە بێ لە خۆی هەر جوانیەکانی خۆی ئەبینێ. کما ان عین السخط تبتی المساوی. بەڵام ئەگەر بە چاوی باشە ڕەخنەوە سەیری خۆی کە هەرچی خراپێتی دەری ئەبڕێ. دائیمە ئێمە چی ئەکەین؟ بە چاوی ڕەزا سەیری خۆمان ئەکەین، بە چاوی ڕەخنە سەیری خەڵک ئەکەین. ئێ بە حەیاتی تۆ خۆتە پێ چاک ناکرێ، ناگەیتە پلەی محاسبە. بۆیە پلەی محاسبە پلەیەکی زۆر بەرزی خواناسی و دینداری و تاعەتە. ئینسان بەڕاستی ئەبێ زۆر بە گەورەیی مامەڵەکە. حتا سەیری ئەم فەرمایشتەی پێغەمبەر کەن صلی الله علیه و آله وسلم. یعنی بیرکەرەوە ئەمەتەیەکە هەیە، جاریەیەکت هەیە، زینای کرد. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم اذا زنت امة احدكم فليقم عليها الحد ولا يثرب. لە ئیمامی بوخاری ڕیوایەتی کردووە، لە مسلمیشا واردە. ئەفەرمێ ئەگەر کەسێک ئەمەیەکی هەبوو، جاریەیەکی هەبوو، زینای کرد، با ئیقامەی حەدی لێ دەرکە ها، بەڵام قسەیەک شتێک عەیبداری نەکە، هەموو دەقەی پێ زیناکار بڕۆ ئیشە بکە، زینا چی؟ نابێ ئەم کەلیمەی بڵێ، نابێ. ئەها لا یثرب لە تەثریبەوە هاتووە، لا تثریب علیکم اليوم، فەرمووی هیچ گلەیەکتان لێ ناکەم، هیچ گازندەیەکتان لێ ناکەم. یوسف علیه السلام بە براکانی وت بە هەمان چەشن ئەم حەدت لێ دەرکرد، بە هیچ شێوازێک کەلیمەیە بەرامبەری نەڵێ. والله ئێستا جاری وایە موسڵمانێک پیر بووە لە خواناسیە، لە دینداریە، لە گەنجیە هەڵەیەکی کردووە، ئەیدەنەوە بە نێوچەوانی. ئەوەی من نەگەیشتە پلەی محاسبە، ئەگەر چۆن ئەیدەینەوە بە نێوچەوانیان؟ ئەبێ بین هەمیشە کەس عەیبدار نەکەین، خۆمان تەنها عەیبدار کەین، خۆمان لە مەوقعی توهما ببینین، بۆی بتوانین چاومان بکرێتەوە عەیبەکانی خۆمان ببینین. ئەگەر نا ئینسان ناتوانێت عەیبی خۆی ببینێ ئەبەدەن، ناتوانێت محاسبەی نەفسی خۆی کە، ناگاتە پلەی محاسبە. پلەی محاسبە پلەیەکە هەموو لەحزەیە بەرزت ئەکاتەوە، نزیکە ئەکاتەوە لە خوا، قوڕبت لە خوا ئەداتێ. بۆیە هەر یەکێک لە ئێمە ئەم پلەیە لە خواناسیمانە ئەبێ ئیلا پیایا تێپەڕین، ئەبێ بینەوە بەسەر خۆمانە، ئەبێ سەیری تاعەتەکانمان بە غەڕایەوە نەکەین، ئەبێ سەیری عسیانەکانمان بە سەیری ڕەحمەتی خواوە نەکەین، ئەبێ لە بەرامبەریشا چاوپۆشیمان لەگەڵ دۆستەکان و خۆشەویستەکانمانە هەبێ. ئەمە پلەیەکی زۆر گرنگە لە پلەی خواناسی. ئەگەر ئینسانێک پێی گەیشت. ابن القیم ئەفەرمێ ئەفەرمێ لە قۆناغێکا ئینسان ئەگاتە ئەوەی ڕەخنەی لە کەس نامێنێ تەنها ڕەخنەی لە خۆی بێ. ئەو پلەیەکە لە پلەی عەبدایەتی. چاوی کوێرە بێ لە عەیبی خەڵک تەنها عەیبەی خۆی ئەبینێ. ئە ئەم پلە پلەی موحاسەبەیە کە ئینسانی موسڵمان پێ بگا بتوانێ موحاسەبەی خۆی کە پێش ئەوەی لە ڕۆژی قیامەتا لەبەردەم ڕەب العالەمینا ڕابگیرێ و موحاسەبە بکرێ. خوایە گیان ئێمە گوناهێکی زۆرمان کەڵک کردووە، سوئی زەنی خراپ بەرامبەر بە ئیمانداران، خراپەکاری دڵمان، خراپەکاری زمانمان، خراپەکاری چاومان، هەمووی بەسەرمانەوە کۆ بۆتەوە. یانزە مانگە خراپە کۆ ئەکەینەوە یا ئیلاهی. و لەم مانگی ڕەمەزانە بە زمانی بەڕۆژووە هاتووین، تەنها ئومێدێک کە هەمانە تۆی یا ئیلاهی پاکمان کەیتەوە، تو گەورەی خۆت پاکمان کەرەوە، تو گەورەی خۆت ڕێکمان خەرەوە، دەروی خێرمان لێ بکەرەوە یا رب العالمین. خوایە داوای عەفوت لێ ئەکەین، عەفومان کە. هەر گوناهێک کردوومانە بە ئاشکرا بە پەنهان لێمان خۆش بە، تووشی غەڕایی بووین، تووشی عوجب بووین، خوایە عەفومان کە. داوای لێبوردن لێ ئەکەین لە هەموو گوناهێ کە بە زمانمانا تێپەڕیوە، بە دڵمانا تێپەڕیوە، بە چاومانا تێپەڕیوە، بە زێهن و فیکرمانا تێپەڕیوە. ئیلاهی پاکمان کەرەوە لە گوناهەکان، لێمان خۆش بە، عەفومان کە، بەزەیی بەسەرمانا ببارێنە، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە. بەخوا پەروەردگارا ئێمە خەجاڵەتی بەردەم دیوانی تۆین یا ئیلاهی، بەڵام ئەزانین تۆ ئەهلی کەڕەمی و کەس دەرناکەی لەبەردەم دیوانی خۆتە، بۆیە ئەمڕۆ هاتینە ناو دیوانی تۆ، هاتینە ناو ماڵی تۆ بۆی لێمان خۆش بی، دەی خوایە لێمان خۆش بە بۆ خاتری ناوە جوانەکانی خۆت یا اکرم الاکرمین، بەزەیی بەسەرمانا ببارێنە یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت دڵمان دامەزراو کە لەسەر ئەم دینە، لەسەر ئەم خواناسیە، بەرەکەتی ئەم دینە لەناو ئەم میللەتی کوردا زیاتر کە یا رب العالمین. خوایە گیان داوات لێ ئەکەین حاجە و پێویستیمان زۆرە هەموویان بەرز ئەکەینەوە بۆ لای تۆ، ئەزانین تۆ کەس ڕەت ناکەیتەوە، حاجەکانی ئێمەش جێبەجێ کە یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە، ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە، نەخۆشێک ئەیزانین و نایزانین شیفامان بۆ بنێرە، ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە، ئیلاهی ئەوەمان پەروەردگارا تووشی قەرزاری هاتووە یا ئیلاهی قەرز لەسەری لاببە، ئەومان دڵی نائارامە دڵی ئارام کە، ئەومان ماڵی نائارامە ماڵی ئارام کە، تو گەورەی خۆت گۆڕەکانمان ئارام کە، ژیانمان پڕ ئارامی کە، بە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم قبوڵمان کە. ئیلاهی زەلیلی سەر جێگەمان مەکە، زەلیلی ناو گوناهەکانمان مەکە، زەلیلی دەستی زاڵمانمان مەکە، لە عەبدە هوشیارەکان، یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی خۆت قبوڵمان کە، ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دینداری لە دڵمانا بچەسپێنە، هێزمان بدەرێ بۆ خواناسی، بۆ تاعەت، بۆ عەبدایەتی، چاومان کەرەوە لەسەر عەیبەکانمان یا رب العالمین، یا ئیلاهی چاومان داخە، دڵمان داخە لە ئاستی عەیبی براکانمانا یا اکرم الاکرمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بە بەزەی خۆت پلەی خواناسیمان پێ ببڕە بەرزمان کەرەوە قبوڵمان کە وەرمان گرە لای خۆت یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش شوێش بۆرێ خوا لێمان قبوڵ کە.